لەگەڵ نەبراوەکانی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران بۆ پێکهێنانی کابینەی نوێی حکومەتی عێراق دەستنیشان کرد. فریادڕەواندزی رایگەیاند مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان بڕیاریدا بەندە وەکو ئەندامی لیژنەی وەفدی هاوبەشی دانوستانکاری کوردستانی بۆ گفتوگۆ لەگەڵ لایەنەکانی تری عێراق سەبارەت بە چۆنێتی پێکهێنانی حکومەتی ئایندەی عێراق رابسپێرێت. ڕوونیشی کردەوە تا ئێستا بەرنامەی چۆنێتی دەستپێکردنی کارەکان دانەنراوە و هەر کاتێکیش وەفدەکە کۆبوونەوەی خۆی ئەنجامدا بەرنامەی کارەکانی خۆی دادەڕێژێت. لەدوای ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراقەوە ئیدی سەرجەم لایەنەبراوەکان کەوتنە خۆیان بۆ پێکهێنانی لیژنەی دانوستاندن لەگەڵ یەکتر و خستنە ڕووی داواکاریەکانیان لە پێناوگەیشتن بە میکانیزمێکی گونجاو بۆ کارکردنی هاوبەشی لە حکومەتی داهاتوو. کوردیش وەک لایەنێکی براوەی هەڵبژاردن کە خاوەن پێگەیەکی گرنگە لە دەوڵەتی عێراقدا لیژنەیەکی باڵای بۆ دانوستاندن لەگەڵ لایەنەکانی دیکە پێکهێنا و چاودێرانی سیاسیش بە پێویستی دەزانن ئەم جاریان کورد ئالێتێکی گونجاو بۆ قۆناغی دانوستاندن بدۆزێتەوە، چونکە پێیان وایە گەر ڕایکەوتنی داهاتوو هاوشێوەی ڕایکەوتنی هەولێر بێ، ئەوە کورد دووبارە غەرقی سیناریۆ و هەڵەکانی ڕابردوو دەبێتەوە. لا چەند ڕۆژی ڕابردوودا لایەنە کوردستانەکان بڕیاریاندا بە یەک تیم بچنە بەغدا و بەشداری دانوستانەکانی پێکهێنانی حکومەتی داهاتووی عێراق بکەن. بۆ ئەو مەبەستەش لیژنەیە کە نوێنەرانی سەرجەم حزبە کوردستانەکانی لەخۆ گرتووە پێکهێنرا. لەو بارەیەوە چاودێران و مامۆستایانی زانکۆ پێیان وایە قۆناغی دانوستان با گرنگترین قۆناغ دادەنرێت بۆ پێکانی ئامانجەکان. بۆیە گرنگە ئەمجاریان کورد بە تیمێکی پرۆفیشنالەوە بچێتە نێو دانوستانەکان و گەرەنتی جێبەجێکردنی داواکارەکانی وەرگرێت، ئەو کات بڕیاری بەشداریکردن و دروستکردنی تەوافق لەگەڵ لایەنە سیاسەکانی عێراق بدات. ئەگەر ئێمە سەیری قۆناغی مفاوضات بکەین بە نسبەت هەر لایەنێکەوە، ئەبینین بە گرنگترین قۆناغدا ئەنرێت بۆ پێکاندنی ئامانجەکان و دەستکەوتەکانمان. بۆیە جا ئەم مفاوضاتە چ مفاوضاتی سیاسی بێت و یا ئابووری بێت، سەربازی بێت، کێشەی ئاو بێت، کێشەی نەوتوغاز بێت، کێشەی شەریکاتەکان بێت، بۆیە چەند مەرجێکەیە زۆر پێویستە ئێمە ڕەچاوی بکەین لە کاتی مفاوضاتە، یەکێ لەو مەرجانە چۆنیەتی هەڵبژاردنی ئەندامەکانی تیمی مفاوضات. ئەم تیمە ئەبێت تیمێکی زۆر مستەجب بن لەگەڵ یەکتری، زۆر ئەکتیڤ بن، زۆر کارا بن، و هەروەها چۆنیەتی هەڵبژاردنی سەرۆکی تیمەکە قائیدی وەفدی مفاوض زۆر زۆر گرنگە کە بتوانێت ڕێکخستنی پەیوەندیەکانی نێوان تیمەکەی خۆی و تیمەکەی بەرامبەری دیاری بکات. و ئەگەر بێت و تەنازولاتش پێشکەش بکات، ئەبێ بزانێت بەرامبەر ئەو تەنازولاتانە چ دەستکەوتێکی بەدی هێناوە بۆ ئەو لایەنەی کە ئەم وەفدی تەفاوزی ئەوە. دوای هەڵبژاردنەکانی 2010 بە پێی ڕێکەوتنامەی هەولێر کە 19 خاڵی لەخۆ گرتبوو، نووری مالچی دووبارە کرایەوە سەرۆک وەزیرانی عێراق، بەڵام ئەو خاڵانە نەک هیچیان جێبەجێ نەکران بەڵکو کرانە چەکمەجا داخراوەکانەوە. بۆیە چاودێرانی سیاسی دەڵێن گەر ڕێکەوتنی داهاتوو هاوشێوەی ڕێکەوتنی هەولێر بێ، ئەوە کورد دووبارە غەرقی سیناریۆ و هەڵەکان دەبێتەوە. لیژنەی دانوستانکار ئەوەی خۆشبەختانە ئەم سەفەریان کورد لیژنەکەی هەیە، یاوە خەریکە داێنە جارەکەی تر نەمان بوو. لیژنەی دانوستانکار ئەبێ سەقفێکی واقعی هەبێ کە بتوانین داواکارەکانمان جێبەجێکەین. لیژنەی دانوستانکار ئەبێ پێکهاتبێ لە کۆمەڵی خەڵکی جیاواز اختصاص. لیژنەی دانوستانکار ئەبێ وا بکە ئەوەی لە 2010 پێمانیان کردەوە 19 خاڵە ئەم سەفەریان دووبارە نەبێتەوە. لیژنەی دانوستانکار ئەبێ ناوچەی پرسی ناوچە دابڕێنراوەکانی لەبیر نەچێت، ئەوە زۆر گرنگترین خاڵە، چونکە ئەوە سەبەبی ئاشتەوایی هەموو عێراقە. لیژنەی دانوستانکار یعنی چەند کەسێک قەراردا دامەش قەراری جەماعی، قەراریکی سەلێمترە لەبەر قەراری جەماعی، وجدانی تایە و مافی خەڵک لەو قەرارە جەماعیەیە. لەگەڵ دەستپێکردنی دانوستانەکانی پێکهێنانی حکومەتی داهاتووی عێراق، ئەوەی گرنگە تیمی لایەنی کوردی لە بەغدا پێداگری لەسەر بکات، دانانی سەقفێکی زەمەنیە بۆ جێبەجێکردنی داواکارەکان. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک. ئاباسی کەمەندی گۆرانی بێژوو نیگارکێشی ناودەری کورد سەر لە بەیانی ئەمڕۆ لە تەمەنی 62 ساڵی لە نەخۆشخانەی تەوحیدی شاری سنە ماڵ ئاوایی لە ژیان کرد.